هەموو وزەی گەردوون پەیوەندی بە سێ شتەوە هەیە، خودی خۆت، تەندروستی خۆت، ڕۆحی خۆت. تەندروستیت پەیوەندییەکی بەهێزی هەیە لە نێوان ڕۆح و مێشکت. لە کانیاوی سادەترین و ئاسانترین ڕاهێناندا وا بکە تاسەی ڕۆحت بە یۆگا، بە زانستی تێڕامان بشکێ. چۆن لە ڕێگای یۆگاوە دەتوانین تەندروستی خۆمان بپارێزین، ئەو ئارامییە ڕۆحییە بەدەست بێنین کە هەمیشە باس ئەکرێ؟ ئایا یۆگا مەزهەبێکە، ئایینێکە، زانستێکە، یاخود چەند ڕاهێنانێکە و تەواو؟ ئەوەی لە یۆگایە دەستمان ئەکەوێ ئەوەیە کە باس ئەکرێ تووشی ئارامییەکە بین، هێمنییەک باڵمان بەسەرا کێشێ، هەموو ئەو کێشانەی کە هەمانە لە ڕێگای یۆگاوە چارەسەر ئەکرێ. ئەمە بۆچوونی ڕاهێنەرانی یۆگایە. زانستی یۆگا وەکو باس ئەکرێ کە مێژۆکەی ئەگەڕێتەوە بۆ دەیان هەزار ساڵ بەر لە ئێستا. پەیوەندی بە هیچ ئایانی ئاینێکەوە نییە. بەڵام ئەوەی کە باس ئەکرێ پرسیارە لە لای خەڵک ئەوەیە کە یۆگا پەیوەندی بە تەنها ئاینێکەوە هەبێ ئەوش ئاینی هندۆسیە یاخود بوزیە. ئەمڕۆ ئێمە کۆمەڵێک پرسیاری باو ئاراستەی ڕاهێنەرێکی یۆگا کەین و ئەوەمان بۆ ڕوونەکاتەوە کە یۆگا چییە، هەروەها چۆن کاریگەری لەسەر جەستەی ئێمە بێ. لەم بەرنامەی ساڕێژدا تیشکەکەینە سەر بنەماکانی یۆگا، باسی مێژووی یۆگا کەین، باسی ئەوە کەین کە بزانین ئایا یۆگا پەیوەندی بە ئاینەوە هەیە یاخود شتێکە لە ئاین جیاوازە. هەمیشە پیاوانی ئاینی، مامۆستایانی ئاینی، مەلای ئاینی باسی ئەوە کەن کە ئەگەر بێت و یۆگایستەکان بەردەوام بن و قۆناغەکان ببڕن ئەوە ئەگەنە جۆرێک لە بێباوەڕی. لە هەمان کاتیشدا ئەوانەشی کە بێباوڕن بە جۆرێک لە جۆرەکان پرسیاری ئەوەیان هەیە کە ئەگەر بێنە ناو یۆگاوە ئەبینە ئایندارێک یاخود ئەبینە کەسێک کە پەیوەستین بە ئاینەوە. جا ئێمە لەم بەرنامەی ئەمڕۆماندا هەوڵەدەین کە ئەو گرێ کوێرانە بکەینەوە. لەگەڵ ڕاهێنەرێکی یۆگایە بەرنامەکەکەین و پرسیارە باوەکانی ئێوەی لێکەین و هەوڵەدەین کە شتەکان بە زانستیانە شی بکەینەوە. لەگەڵمان بن، بەڕاستی ئەم بەرنامەیە زۆر تێروتەسەل و زۆر زۆر تایبەتە بێ. دووبارە سڵاوتان لەبێ ئازیزان. وەکو باسمان کرد ئەمڕۆ لە ماڵی یۆگای هەناسەین لەگەڵ زۆر بەڕێز ڕاهێنەری یۆگا مامۆستا محمود شێرزادین. زۆر سوپاس بۆ مامۆستا کە ئەم دەرفەتەی بە ئێمە بەخشی بتوانین لە نزیکەوە کۆمەڵێک پرسیاری باو هەیە سەبارەت بە یۆگا لە مامۆستای بکەین. تاوان لە پێشەکی بەرنامەکە باسی ئەوەم کرد کە یۆگام بە زانست ناوبرد یاخود جۆرێک لە ڕاهێنانە. هەوڵەدەین ئەمڕۆ لە مامۆستا بپرسین بزانین یۆگا بزانستە ڕاهێنانە و چ بابەتێکە. و باسی مێژووی یۆگا کەین و باسی کۆمەڵێک بابەتی ترشەکەین. سپاس بۆ تۆ مامۆستا کە ئەمڕۆ ئەم دەرفەتەت پێ بەخشی. زۆر سپاس. مامۆستا گیان با لەوە دەست پێ بکەین سەرەتا بۆچی یۆگا؟ یۆگا ئەتوانێت چی بە ئێمە ببەخشێ؟ یۆگا بۆ مرۆڤی ئەو سەردەمە باش بۆ کۆمەڵگەی ئەم سەردەمە زۆر زۆر لازمە زۆر پێویستە چونکە ژیانی ئەم سەردەمە هەمومان دەزانین کەمێک ئاڵۆز بوو سەرقاڵی زیاترە لە جاران و قەلەقی و دڵەڕاوکێ زیاترە لە جاران هەروەها دوورکەوتنەوە لە خۆمان زۆر زۆر زیاترە لە جاران هەموو ئەوانە وای کردووە کە یۆگا کە زانستی سڕینەوەی ئەم حاڵەتانەیە لە کەسەکاندا زەرورەتێکی زۆر گرینگ پەیدا بکا. لەبەر ئەوە هەتا مرۆڤایەتی بەرەو پێشتر بچێ، هەتا کۆمەڵگای مرۆیی سەرقاڵتر بێ، مەشغوڵتر بێ، سترێسی زیاتر بێ، ڕاکەڕاکی زیاتر بێ، یۆگا گرنگی زیاتر پەیدا دەکا بۆ ئەم سەردەمە و یارمەتی مرۆڤەکان دەدا کە ئەم حاڵەتانەیان تێپەڕێن. زۆر باشە بەردەوام لە یۆگایە باسی سێ شت دەکرێ هەستەکەم پەیوەندیەکی یانی ئەڵقەییە یۆگا و ڕۆح و تەندروستی ئەم سێ شتە چۆن پەیوەندیان بە یەکەوە هەیە بۆچی لە یۆگایە زۆر یانی تاکی دەکرێتەوە سەر ئەو دوو شتە بە تایبەت ڕۆح و تەندروستی؟ ئاخر تەندروستی بناغەیە ینی بنەڕەتی هەموو شتەکانە یانێ گە تۆ هەر کەس بی و هەر توانایەکت هەبێ هەر زانستێکت هەبێ هەر کەس بی ئەگەر تەندروست نەبی تەواو بۆیە لەبەرەوە تەندروستی زۆر زۆر گرنگە دوای ئەوە ئەرکی یۆگا ئەوە نییە کە ئێمە تەندروست بین. لە ڕاستیدا ئەرکی ئەسڵەکەی، بەڵام بە ئاسانی دەبێتە هۆی تەندروستی کەسەکان. یانی تەقریبەن یەکێکە لەو بوارانەی کە زۆر زۆر بە قوڵی تەندروستی دەگەڕێنێتەوە بۆ کەسێک کە ناتەندروست بێ لە هەر ڕوویەکەوە، بەڵام هەدەفی ئەسڵەکەی هەر ئەوە نیە کە کەسەکە تەندروست بێ. تەندروستی ئامانجێکی پەڕاوێزێ لە یۆگادا. دیسان دەیڵێمەوە، بەڵام هیچ بوارێک نیە بەقەرا یۆگا بتوانێ تەندروستیی سروشتی پەرە پێبدا لە کەسەکاندا. ئامانجی سەرەکی یۆگا ئەوەیە کەسەکە خۆی بناسێ. یانی یۆگا یەکێکە لەو زانستانەی کە کاری ئەسڵەکەی ئەوەیە کەسەکە خۆی بناسێ. یانی تۆ بەکاری بینی بۆ خۆناسی. بەڵام ئەو یۆگایە چ شێوازێکە، یانی چ بنەمایەکە، چ ڕاهێنانێکە، ئەو یۆگایە داهێنراوی مێشکی مرۆڤ و زێهنی مرۆڤ و تێڕامانی مرۆڤ نیە. هەموو مەرحەلەکانی کە هەشت مەرحەلەیە هەموویان سروشتین، هەموویان تەبیعین، لە جوڵەکانەوە بگرە هەتا هەناسەهەڵمژین و هەتا کۆکردنەوەی هۆش و تەرکیز و قوڵبوونەوە لە خۆتوانە، ئەوانە هەموو ڕێگای سروشتین، ڕێگایەکی سروشتێ بۆ خۆناسی. بۆیە لەبەرەوە بە یۆگا دەڵێن، پێی دەڵێن، دەڵێن یۆگا زانستێکی یانی یا دهارما وشەی سانسکریتەکەی کە ئیتر کوردیش یەکێکە لە زمانە سانسکریتەکان دەڵێ دەڵێ یۆگا دهارما یا یۆگا ساناتان دهارما ساناتان ینی کامڵ ینی نەمر ینی تەواو نەمر نەمر و تەواو دهارما ینی یاسا سروشتەکان یاسا نەگۆڕە سروشتیەکان، ئەگەر بە زمانێکی نیزیک لە تێگەیشتنی خەڵک بیڵێم، ئەو یاسا خواکردانەی کە هەن و ئەم دنیای فیزیکی و دنیای دوانێتیان لەسەر دامەزراوە و ڕایانگرتووە، دەڵێ یۆگا یۆگا یاسا نەمرەکانە کە حەکیمەکان پەیان پێ بردووە و ڕێگایەکی سروشتیە بۆ خۆناسی. ئامانجی سەرەکی یۆگا ئەوەیە ئێمە خۆمان بناسین. خۆناسیش وەکی زۆر جار شی دەکەمەوە، زۆر زۆر ئاسانە ئەوە نیە کە تۆ بڵێی بزانی ناوت چێ نێری یا می یا کوڕیشی یا خەڵکی کوێی ئەمانە نا ئەمانە ئەسڵەن هیچ معلوماتێکی بێ ئەهمیەت نەسن هیچ گرنگێکیان نیە خۆناسی ئەوەیە کە تۆ خۆی بابەتی خۆناسین بەڕاستی تەنها پێم وایە لە یۆگاشە نییە لە بابەتی فەلسەفەشە بەردەوام باسی ئەو خۆناسی ناکرێ یانی پێت وایە بۆچی ئەو خۆناسینە ئەوەندە گرینگە یانی ئینسان لە فەلسەفەی لە فەلسەفەی یۆنانی کۆندا لە فەلسەفەی یۆنانی کۆندا حتا لە فەلسەفەی پێش سوقراتدا سوقرات خۆی یەکێک لە دەستەواژە زۆر بەناوبانگەکانی ئەوەیە کە دەڵێ خۆت بناسە وە لە فەلسەفەی پێش سوقراتیشدا هەموو ئەو قوتابخانە فەلسەفیانەی کە هەبوون کەلپێکان و ئەمانە هەمویان چونکە تێڕامانیان بەکارهێناوە و جۆرێک لە فەلسەفەکەیان جۆرێکە لە عیرفان، جۆرێکە لە خۆناسی، هەموویان تەئکید لەسەرەوە دەکەنەوە کە دەبێت خۆت بناسی. و ئەم مەوزوعی خۆناسێ ئێستێ پەڕیوەتە ناو پەڕیوەتەوە ناو زانستەکانی تریش، مەسەن بۆ نموونە ئێستا دەروونناسی و دەروونشیکاری و neuroscience و فیزیای کوانتۆم و حەتا ئەدەبی عیرفانی و هەموو ئەوانە زۆر تەئکید لەسەرەوە دەکەنەوە کە کەسەکە خۆی بناسێت. بۆ گرنگە خۆناسی؟ چونکە خۆناسی بناغەی ناسینی ئەو وجودەیە و مرۆڤ مرۆڤ بوونەوەرێکە بەوە جیا دەکرێتەوە لە بوونەوەرەکانی تر. ئێستا دەڵێ بە قسەکردن نا، ئەم گیانەش ئێستا قسە دەکەن، زانست سەلماندوێتی قسە دەکەن. جاران دایکۆی مرۆڤ بوونەوەرێکی قسەکەرە لەبەرەوە لەگەڵ بوونەوەرەکانی دیکە جیاوازە، یان مرۆڤ بوونەوەرێکی بیرکەرەوە لەبەرەوە نا، مرۆڤ بوونەوەرێکە کە بە ئاگایە لە بە ئاگابوونی خۆی و کاری ئەوەیە و حەز دەکا و دەبێ تاکە ئەرکیشی گە هەبێ هەر ئەوەیە دەبێ خۆی بناسێ و ئەو وجودە بناسێ و گە بیهەوێ وجود بناسێ ناسینی وجود بوون ناسی یان ئەوی تر ناسی یان خوا ناسی بە ناسینی خۆماندا تێدەپەڕێ. مەحاڵە، مەحاڵە، مەحاڵە خۆت نەناسی شتێکی تر بناسی. زۆر باشە. بەر لەوەی بچینە ناوەڕۆکی بابەتەکەوە ئەم کوردی ڕەوان و پەتی قسەکردنەی تو هۆکارەکەی چیە مامۆستا؟ یعنی پەیوەندی بە پاشخانێکی ئەدەبی زۆرەوە هەیە یاخود هەر خۆت هەوڵەدەی بەو شێوە کوردیە جوان و ڕەوانە قسە بکەی بەڕاستی؟ یەکەم هۆکاری ئەوەیە هیچ هونەرێکی خۆمی تیا نیە من لە گوندێکی ڕەسەنی ناوچەی موکریان لەدایک باشە کە دەگەڵ گوندەکەی شیلاناوی مامۆستا هێمن چەند شاخێکمان بین ئەوە یەکێک ئەوە یەکێک لە هۆکارە سروشتیەکانیتی بەڵام هۆکاری تری ئەوەیە نازانم بۆ. بەزیتر بنەماڵەکەمان شایدن، دۆست و برادەرەکانمان پێکەوە گەورە بوون، ئەوان بەڵگەن شایدن. لە پێنجم ئیبتیدایەوە عەلاقەیەکی سەیرم لەو بارودۆخەی ئەو کاتدا بە فێربوونی زمانی کوردی هەبوو. کتێبی کوردیم پەیدا دەکرد و بۆ خۆم لە ماڵەوە وەک چۆن ئێستا منداڵی ئێستێ بە چەندین سەعات وەڕس نابێ سەیری ئایپاد دەکا، من بۆ کوردی وابووم بە چەندین سەعات سەیری ئەو کتێبە کوردیانەم دەکرد لە ڕووی دەمنووسیەوە وەڕس نەدەبووم. و دوای ئەوە لە ئەدەبی ڕەسەنی موکریان زۆر لە سەیفولقوزاتەوە بۆ هێمن و بۆ هەژار و لێرە لە گەرمیان لێ ئەوێ چۆستانە بەر ئاڵێرە گەرمیان لێرە لە گەرمیان دوای مەسعود محەممەد و شکور مستەفا و جەماڵ نەبەز و ئەوانەی کە کوردیەکەیان زۆر پاک و خاوێنە زۆرم ئەلاقە بەوانەیە و دوای ئەوە قاموسشم زۆر زۆرە هەر قاموسێکی تازەی کوردی دەردەچێ دەیکڕم و جارجارە کاتم هەبێ تەماشایەکیان دەکەم سەیریان دەکەم داخم. زۆر باشە مامۆستا لە زانستی یۆگایە زۆر شتێک باس تاوان ئێستا ماڵین زانستی یۆگا چکە مامۆستا باس کرد کە بەڕاستی زانستیشە لە زانستی یۆگا باسی چاکراکان ئەکرێ گە پێمان بڵێ پێم وایە حەوت دانەیە و ئەمانە چین و گرنگترین بنەماکانی هەریەک لەو چاکرایانە چین؟ چاکرا وشەی چاکرا ینی چەرخ ینی شتێک کە دەسوڕێ ینی خولگە یان شتێک کە دەخولێتەوە بە دەوری مەرکەزێکدا لە مرۆڤی لە لەشی مرۆڤدا مەجموعەیەکی زۆر چاکرا هەن باش بەڵام حوتی سەرەکی هەیە جا سەیر لەوەدایە ئێستا مەسەن بۆ نمونە سکانەر هەیە تەکنۆلۆژیا هەیە کە وێنەی چاکراکان دەگرێ ینی شتەکە زۆر عیلمی ئێستا بەڵام لەگەڵەوەشە هەندێک کەس هەیە هێشتا هەر باوەڕ ناکە کە مرۆڤ لەو شتانە پێکات بێت چونکە بە چاو نابیندرێن و بەشێک نین لە جەستەی فیزیکی ئێمە ینی ئێمە بە چاو ناتوانین بیان بینین هەر بەشێکن لە فیزیکی ئێمە باشە بەس ماتریال نین ئاوە دەر ئاوە دەرنەکەوتون تا ئێمە بیبینین خەڵک باوەڕ ناکە کە ئەمانە هەیە دەزانی وەک چیوان ڕێک وەکو وەکو وێستگەی کارەباوان وێستگەی کارەبا کە چۆن تەزووی کارەبایی بەهێز لێ وەردەگرێ و دوایی ئەم وێستگەی دیدا بە وێستگەیەکی تر هەر ئەم تەزووی وردە وردە ڤۆڵتاژەکەی دادەبەزێنێ دایدەبەزێنێ دایدەبەزێنێ و وای لێ دەکا کە تۆ بتوانی بەم کارەبا جۆراجۆرانە ڤۆڵتاژە جۆراجۆرانە کاری جۆراجۆر بکەی هەدەفی جۆراجۆر بپێکی حەتا مەسەن شەحنکردنەوەی مۆبایلەکەت یا شەحنکردنەوەی ئایپادەکەت مەسەن بە هەر حاڵ دەقیقەن و چاکرانەش لە ئێمەدا وەکو وێستگەی کارەبایی وان وزەی ژیان پڕانا وەردەگرن لەم space ە و شوێنیان هەیە دەیدەن بە لەش و دابەشی دەکا بۆ لەش ئێستا مەسەن هەر ئەو چاوتروکانەی کە ئێستا ئێمە پێویستی بە وزەی خۆ لە خۆڕا ئەم چاوە ناتروکێ مەسەن بۆ نمونە تەنانەت ئەو وزەی کە چاکراکە وەری دەگرێ وای دابەش دەکات لە کاری گەورە بۆ کاری بچووک دابەشی دەکا مەسەن ڤۆڵتاژی چەند بێ بۆ چاوتروکانێک مەسەلەن بۆ ڕێگا ڕۆشتنێک چەند بێ بۆ لەش ساخی چەند بێ بەرحاڵ کاری ئەوانە ئەوەیە کە وزە وەردەگرن لەم space ە وزە وەردەگرن بۆ ئەم لەشە حوتیان کەوتونەتە سەر بڕبڕەی پشت حوتی ڕئیسین حوتی سەرەکین یەکەمیان لە کلێنسکەدایە دووهەمیان سێ پەنجە خوار ناوکە سێهەمیان لەسەر گەدەیە چوارەمیان لەسەر کۆڵەی سینگە لە ناوەڕاستی سینگ کۆڵەی سینگ لە عیرفانی ئەو ناوچەیەدا لە عیرفانی ئەو ناوچەیەدا پێی دەڵێن چاوی دڵ ینی هەمان چاوی سێهەمەکەیە بەس لێرە پێی دەڵێن چاوی دڵ لە عیرفانی ئەو ناوچەیەدا دوای پێنجەمیان کەوتە سەر ئەم چاڵەی مل شەشەمیان کەوتەتە ناوچاوان و حەوتەمیان کەوتەتە سەر تەوقی سەر جا یەکەمیان پەیوەندی بەلایەنی فیزیکی ئێمەوە هەیە ڕەگەزەکەشی خاکە ینی ئێسقان و گۆشت و ئەم شتانە و مەرکەزەکەشی ترسە ترسان لە مردن لە ڕووی ئیحساسیەوە دووهەمیان پەیوەندی بە خواردن و خەوتن و چێژ و ئەمانەوە هەیە element ەکەی ئاوە یانی ئەو شتێک کە لە ئێمەدا ئاوەچێ و پەیوەندی بە ئاوەوە هەیە پەیوەندی بە چێژەوە هەیە و حتا پەیوەندی بە خاوەندارەتیەوە هەیە خاوەندارەتی غەریزی مەسەن دەڵێ ئەم سارەیە ئی منە ئەم ژنە ئی منە، ئەو کوڕە ئی منە، ئەم کچە ئی منە، ئەمە ئی منە، ئەم پەیوەندی بەو چاکرایەوە هەیە. سێهەمیان کە کەوتۆتە سەر گەدە، element ەکەی ئاگرە، پەیوەندی بە ئیرادەوە هەیە. پەیوەندی بە ئیرادە و پەیوەست بوونەوە هەیە. ها کەسێک کە ئازیزێکی دەمرێ دەڵێت جگەرم سووتا. ئەلەوێ ئێمە لێرەوە کە بیر لە کەسێک دەکەینەوە یا زۆر لەگەڵ کەسێک بەر کەسێک دەکەین پەیوەست دەبین بەو چاکرا پێ وەک وەک ڕەگ. لە ئێمەدا ڕەگ دادەکوتێ لە ڕێگای چەکرە دوای کە دەڕوا ئەو دەمارەی دەردێنێ دەگەڵ خۆی دەیبا ئێمە هەست بە سووتانی ئەو ناوچەیە دەکەین خەڵک بە دەزانێت جگەرە نا ئەمە چاکرای سێهەمەکەیە ئەمە پەیوەندی بە ئیرادەوە هەیە ئەو کەسانی شەرمنن ئەو چاکرایان زەعیفە ئەوانەی کە زۆر ناتوانن قسە بکەن زۆر ناتوانن خۆیان نیشان بدەن element ەکەشی ئاگرە ئەگەر جوان ئیش بکە حەزم زۆر زۆر بەهێز دەبێت. ئەمەی چوارەمیان کەوتوەتە سەر کۆڵەی سینگ، ئەمە مەرکەزی خۆنەویستی و عەشق و لێبوردەیی و هاوسۆزی و مێهرەبانی و ئەوەیە و ئەگەر ناڕێک بێ کەسەکە زۆر خۆپەرست دەبێت، پێچەوانەی ئەمانە ڕوودەدا و ئەگەر ئەو کەسەی ئێرە خاوێن کاتەوە، ئەم چاکرای ئێرەی خاوێن کاتەوە لە ڕێگای پەرەپێدانی خۆنەویستی و ئەشق و میهرەبانی ئەوە سوودێکی زۆر دەبینێ ئەمەشیان بارحاڵ وزە وەردەگرێ بۆ ئەو کۆئەندامانەی کە لە خۆی نزیکن هەرێک لەو چاکرایانە وزە وەردەگرن بۆ کۆئەندامانەی کە لە خۆیانەوە نزیکن شەشەمیان پەیوەندی بە دەرک و تێگەیشتنەوە هەیە باش بە دەرک و تێگەیشتن ئەگە کەسەکە ئەهلی دەرک و تێگەیشتن بێ ئەهلی تێڕامان بێ ئەهلی بیرکردنەوە بێ بیرمەند بێ فەیلەسوف بێ ئەم چاکرای زۆر active دەبێت پەیوەندی بە دەرک و تێگەیشتنەوە بێ ئەگەر دەرک و تێگەیشتنی بەکارنێنێ ئەمەی قفڵ دەبێت ئیتر بە تەوهوما بەدای تەوهومات و خورافات و ئەم جۆرە شتانەوە دەبێت ئەمەشیان پەیوەندی بە زانینەوە هەیە باشە کەسەکە لێرە دەڵێ من هەم لێرە لە چاکرای یەکەم دەڵێ من هەم لە چاکرای دووهەم دەڵێ من هەستم هەیە باشە لە چاکرای سێهەم دەڵێ من دەتوانم لە چاکرای چوارەم دەڵێم من عاشقم. لە چاکرای پێنجەم دەڵێم من دەڵێم، دەڵێم چی دەڵێ حەقیقەت ڕاستی. لە چاکرای شەشەم دەڵێم من دەبینم، چی دەبینی؟ حەقیقەت دەبینی. لە چاکرای حەوتەمین جا دەڵێ دەزانم، چی دەزانی؟ حەقیقەت دەزانی. حەقیقەت چیە؟ حەقیقەت بنەڕەتی ئەو وجودەیە وەک ئەو وەک ئەوەی کە هەیە، خۆی چۆنە، خۆی چییە، نەک ئەوەی کە لە ڕوانگەی دینی منەوە چیە، لە ڕوانگەی فەلسەفەی منەوە چیە، لە ڕوانگەی کەلتوری منەوە چیە، لە ڕوانگەی بەها کۆمەڵایەتیەکانی منەوە چیە، خۆی چیە، لە دەرەوەی هەموو ئەو ڕوانگانە خۆی چیە. ئێرە مەرکەزی بینینی ئەو حەقیقەتە پەتیەیە و چاکرای حەوتەمیش ساسرارای پێ دەڵێن مەرکەزی زانینی ئەم حەقیقەتە پەتیە. دەست خۆش زۆر باشە مامۆستا باسی ئەو بابەتت کرد ئایا یۆگا پەیوەندی بە هیچ بیروباوەڕێکی ئاینیەوە هەیە یاخود خالص و دوور بە دوورە لە هەر بیروباوەڕێکی ئاینی؟ نا یۆگا تەبیعەتە، سروشتە. سروشت چەندە بیروباوەڕی هەیە یۆگاش هەر ئەوەندە بیروباوەڕی هەیە. ئەسڵەن یۆگا گرنگەکەی لەوەدایە تۆ سەیر کە تا ئێستێ باش ئەگە تۆ بزانی هەر بوارێک باشە یا خراپە دەبێت جێبەجێکەرانی ئەو بوارە هەڵسەنگێنی ئەفکار و گوفتار و کرداری ئەو کەسانەی کە ئەهلی ئەو بوارەن دەبێت لەوانەوە سەیر کەی وایان نا؟ بەڵێ. یانی ئەگەر تۆ من بمهەوێ بزانم بوارێک باشە یا خراپە دە پێشدا سەیری چی دەکەم جگە لە بوارەکە خۆی کە دەبێ موتالعەی تیا بکەی سەیری بیرکردنەوە و قسە و کرداری ئەو کەسانە بکە کە ئەوە دەکەن. تۆ بە درێژایی هەموو مێژووی یۆگا کە زیاتر لە 15,000 ساڵ مێژووی ئەوەی 10,000 ساڵ مێژووی مەلموسی هەیە لە پەیکەر و دواتریش لە 4500 ساڵ لەو پێشەوە لە کتێبەوە هەتا تا ئێستا یەک دانە یۆگی نابینی یەک دانە یۆگی نابینی کارێکی کردبێ کە لانیکەم دوو مرۆڤ لێک جیاکاتەوە یعنی دوو مرۆڤ لێکتری دوور خاتەوە نەگەوەی کە دوو مرۆڤ بە شەڕ بدایە دوو میلەت بە شەڕ بدایە کاولکاری دروستکە یا قسەیەک بکە مەسەلەن بۆ نمونە مرۆڤ ڕقی لە سروشت بێ یا ئاژەڵێک بکوژێ یا شتێکی هیچ شتێکی شتیوانە یۆگا خۆی وەسیلەیە هەدەف نییە باشە وەسیلەیە وەسیلەیەکە بۆ خۆناسی ئامانج نییە یۆگا ڕێگەیە ئامانج نیە. ئامانجەکە ئەوەیە تۆ ئەم ڕێگا سروشتیە بەکاردێنی بۆ خۆناسی. لەبەرئەوە ئێستا مەسەلەن بۆ نمونە هەموو دنیا قسەی خراپ بە یۆگا بڵێ، هەموو دنیا دژایەتی یۆگا بکا، هیچ یۆگیەک نابینی، یۆگی ڕاستەقینە دەڵێم. دەنا لەوانەیە هەبێ بە زێهنی هاتبێتە ناو یۆگاوە، دەمارگرژی تیابێ بە نیسبەت یۆگاوە، تەعەسوبی تیابێ، یەکێ قسەیەک بکا ئەویش خراپ دەرهەڵبێ. بەس ئێمە لە ماڵ یۆگای هەناسە نەک خاکەڕانە بیڵێم نەک خۆم حەتا فێرخوازەکانیشمان یەک دانە نابینی لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە بارەی یۆگا مناقشەیەک بکا یا قسەیەک بکا یا جوابی یەکێک بداتەوە شتی وا نیە بۆ چونکە بیروباوەڕ نیە چونکە عەقیدە نیە. ئەوەی لای خەڵک باوە و زۆر جار پرسیار ئەکرێ بەڕاستی من هەر خۆم لە بەرنامەی خۆما کە بڵاوم کردەوە social media کە بەرنامەیەکی واکەین زۆر جار باسی ئەویان کردبوو کە ئەمە پەیوەندی بە ئاینێکی ترەوەیە بوداییە یاخود هیندۆسیە پەیوەندی بەوەوە هەبێ، بەڵام تۆ لە ڕوونکردنەوەکانتا ڕوونکردەوە کە ئەمە پەیوەندی بە هیچ بیروباوەڕێکی ئاینیەوە نییە. نا من من زۆر زۆر لەوە لەوە نیشتمان پەروەرتر و کورد پەروەرترم کە بە دەستی خۆم ئاگانە کەلتوری میلەتێکی تر بێنم و زەربە لە کەلتوری خۆم بدا شتی وا نییە ئەگە دڵنیا نەبوومایە یەکەم یۆگا 100% کوردیە و لێرەوە ڕۆیشتووە ئێستا بەڵگەت یەکەم یۆگا کوردیە؟ بەڵێ بەڵێ لێرەوە ڕۆیشتووە و دووهەم سروشتێ بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک هەرگیز بەلایان نەدەچێت. حەزەکەم باسی ئەوە بکەی مامۆستا چۆن یەکەم یۆگا کوردیە؟ ئا یۆگا من لە ساتسانگ و ڤیدیۆکانی پێشترا بە بەڵگە زۆرم ئەو مۆزوعە باس کردووە بەس ئێستا هەند دەم هەندێک شتی تریش زیاد کەم یەکەمەوەی کە حتا ئەم ڕۆژانە برادێکی عزیزم کاک هێدین باش کە زۆر لێکۆڵەری چاکە نووسری چاکە چەند زمانێکی زۆر بەهێز دەزانێ وەکو ئینگلیزی و ئەڵمانی وانە متەرزمی کتێبی ئاوا ئاخاف زەردەشتی لە پۆستێکی تازەیدا باسی ئەوەی کردبوو کە چۆن هوریەکان چۆن هوریەکان meditation یان کردەوە چۆن لێرەوە ڕۆشتوە دوای ئەوە یۆگا لێرە لێرە بۆ لە مێزۆپۆتامیا بۆ لێرەوە ڕۆشتووە لە هیندستان پارێزراوە ئەمە فەرقی زۆر زۆرە لەوێ پارێزراوانی ئوستادی گەوری خوان ئەو قسەیە دەکە باشە حتا سادگورو دەڵێ دەڵێ 15 ساڵ هزار ساڵەوە پێش یەکێک هاتووە یۆگێک هاتووە لە هیمالایا یۆگای بڵاو کردۆتەوە و کەس نازانێ ئەو کەسە لە کوێوە هاتووە. ئەمە قسەی سادگورویە، بەڵام بەڵگەی دەقیقتر هەیە لەمە. بەڵگەکە چییە؟ ئێستا مێژوو نووسان ناڵێن باسی ئاریایەکان دەکەن دەڵێن بوون بە دوو قۆڵەوە هەندێکیان لێرە مانەوە هەندێکیان ڕۆشتن بۆ هندستان وا ناڵن ئەوانەی ئێرە ڕۆشتن ئەو علم و معریفەی لێرە پێیان بوو بردیان بۆ ئەوێ لەوێ دراڤیدی لێ بوو. دراڤیدی یۆگایان نەبوو هەرگیز. یانی ئەو وازعە ئەوانەی کە شارەزای مێژوون دەزانن. کەواتە ئەوانەی کە لێرەوە ڕۆیشتوون یۆگایان بردووەتە ئەوێ. ئینجا ئێمە ئەسڵەن بە هیچ شێوەیەک میللەتێکمان نییە لەسەر گۆی زەوی بە ناوی ئاری یا ئاریایی شتی وا نییە. وشەی ئاری وشەیەکی سانسکریتیە. بە مەعنای ئوستادی گەورە، ئوستادێک کە بە خامۆشی زێهن گەیشتووە. بە مەعنای کەسێک دێ کە ئەمڕۆ ئێمە پێی دەڵێین گورو، ئوستادێک کە بە زێهنی خامۆش گەیشتووە. ئەو کات مێژوونووسانی یۆنان و ئەمانە یا فەیلەسوفەکانیان بێ و ناوچەیان کوتووە، ناوچەیان کوتووە وڵاتی ئوستادە گەورەکان، کە کوتویانە وڵاتی ئاریەکان یانی وڵاتی ئوستادە گەورەکان، وڵاتی گوروەکان، وڵاتی ئەو ئوستادانەی کە گەیشتوون بە گەیشتوون بە no mind بە بێ زێهنی و زێهنیان زێهنی فەردیان خامۆش بۆ ئێستێ بوونەتەوە بە بەشێک لە زێهنی کول ئەوەی کە ئەمڕۆ فیزیای کوانتوم پێی دەڵێ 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 ئەم وجودە یەک زێهنی گەورەیە کە هەر یەک لە ئێمە کوانتۆمێکی لەو کوانتۆمێکی لەو کە دەڵێن ئێرە وڵاتی ئاریەکانە یانی چی؟ یانی وڵاتی گورۆ گەورەکانە وڵاتی ئوستادە گەورەکانە دەنا ئێمە میلەتێکمان نییە بە ناوی ئاری بە هیچ شێوەیەک ئەمە تیئۆریەکی سیاسی بە ئامانج دروست کراوە لە ئەسڵا مەسەلەکە ئەوەیە وە یۆگا کوردێ وە لێرە ڕۆشتووە جایش کەش دووبارەی دەکەمەوە بە دڵنیایەوە بە دڵنیایەوە ئەگە یۆگا ئەو دوو شتە بوایە من هەرگیز بە لایدا نەدەچووم یەک بیر و باوەڕ بوایە بیر و باوەڕ بوایە دوو کەلتوری میللەتێکی تر بوایە. زۆر باش دەست خۆش. مامۆستا لە درێژەی قسەکانتا باسی ئەوەت کرد کە یۆگایستێک هەرگیز ئازاری ئاژەڵێکش نادا پشیلەش زۆر جوان دێتەوە ئێوە کەوا ئێستا هاتە ژوورەوە. ئێوە کەواتە گۆشت ناخۆن بڵێین یانی ڕوەک خۆرن یاخود نا ئەکرێ گۆشت خۆرش بن؟ هەیە یۆگی چاکیش هەیە و گۆشت خۆر گۆشتیش دەخوا و ئاساییە. تۆ بۆ خۆت مامۆستا ینی کاتێک لە کاتەکان ئەوە بووە تەنها ڕۆک خۆربی بۆ نمونە؟ بەڵێ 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 من زۆر لە دوو لە هاوینی 2006ەوە vegan بوومە تا 2014 دوایی بووم بە ینی ئەوەی کە هیچ بەروبوومی ئاژەڵاتە لە جلوبەرگیشا هەبووە بەکارم نەدێنا ینی ماوەیەکی زۆرە وابووم لە 2006ەوە لە 2007ەوە بە تایبەتی هەتا 2014 دوایی لە دوای زەواج و دروست بوونی هەندێ بۆنە و سەردان و ئەمانە بوومەوە بە ڕوەکی ینی لە پاکخۆری تەواو کەمێک بەداخەوە دوور کەوتمەوە. دوایی چەند جارێک تووشی گۆشت خواردن و ئەوانە بوومەوە، ئێستا جارێکی تر وازم لێ ناوەتەوە ڕۆچووم. ئێستا هەستەکەی ئەو بابەتە پەیوەندیەکی هەبێ لەگەڵ جەستە و لەگەڵ ڕۆحت کە تۆ بیتە ڕوەک خۆر هیچ گۆڕانکاریەکت بەسەرا دێ لە ڕووی جەستەوە لە ڕووی دەروونەوە ئارامی مێشکتەوە هەر زۆر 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 یەکجار زۆر مەوزوعی خۆراک مەوزوعێکی زۆر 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 ئاڵۆزە تا ئێستێ زانستی مودێرن پەی بە جوزئێکیشی نەبردووە. بابەتی خۆراک بابەتێکی زۆر زۆر هەستیارە. یەکەم ئێمە ئەو خواردنەی دەیخۆین بەر لەوەی ڤیتامینەکان بێ، بەر لەوەی پڕۆتینەکان بێ، بەر لەوەی ڕیشاڵەکان بێ، بەر لەوەی کانزاکان بێ، عەقڵە، ئاگاییە، وزەیە، بەر لەوەی هیچ یەک لەمانە بێ. باش. خۆ بنەڕەتێکی هەیە. وانێ عەقڵە، شعورە، هەستە، ئیحساسە، ئاگاییە. ئێمە کە شتێک دەخۆین ئایا لە پێناو بەس لە پێناو بەقایا زیندوومانەوەیا دەیخۆین یا لە پێناو ڤیتامین و پڕۆتین و نیازە جەستەیەکان دەیخۆین یا لە پێناو ئاگایە دەیخۆین؟ لە بە پلەی یەکەم ئێمە دەبێت لە پێناو هەرسێکیانە خۆراک بخۆین. یانی خۆراکێک کە دەستنیشان دەکەین دەیخۆین دەبێ ئەم خاڵانی تیا ڕەچاو بکەین. یەک، ئایا پەرە بە ئاگایی و عەقڵ و دەرک و تێگەیشتن و مەعریفەتم دەدا یا دایدەبەزێنێ؟ دوو، پەرە بە لەشساخیم دەدا یا زەربەی لێ دەدا؟ سێ، پێداویستیە فیزیکیەکانی لەشم دابین دەکا یان من بەس بۆ خوو، بۆ عادەت، بۆ چڵێسی دەخۆم، بۆ زێهنم دەخۆم، بۆ سترێس دەخۆم، بۆ کامیانە؟ خۆراکی یۆگی و خۆراکی سروشتی خۆراکێکە کە یەکەم پەرە بە ئاگایت بدە، پەرە بە عەقڵ و عەقڵانیەت و مەعریفەتت بدە. دووهەم یا لانیکەم نەبێتە ڕێگر لەبەردەم ئەوە، چونکە گۆشت بەڕاستی دەبێتە ڕێگر. بۆ خۆراکێکی قورسە دەتنیشێنێ، بەرزت ناکاتەوە، سوکەڵە نیە، قورست دەکا، بە جێگای کە بەرزت کاتەوە قورست دەکا. ئینجا پێکاتەکەی ینی پێکاتەی گۆشت structure ی گۆشت وەکو ماتریالێک لەگەڵ پێکاتی لەشی ئێمە هیچ فەرقی نییە. یانی structure ی جەستەی من و جەستەی مەڕێک، بزنێک، جۆرەکەیەک یەک پێکهاتەیە. هەموو لەشێک، هەموو لەشێک زۆر درەنگ دەتوانێ ئەو خۆراکە هەزم بکا کە لە ڕووی پێکهاتەیەوە لە پێکهاتەی لەشی خۆی نزیکە. بەڵێ. ئێستا تۆ سەیر بکە ئەوانەی کە پێکهاتەی لەشیان زۆر چڕە باشە بەشی هەرە زۆریان ڕوەک خۆرن لە ئاژەڵەکان هەمووشیان بلا ئیستسنا ئارامن لە تەبیعەتدا ئەو بەشیان کە پێکاتی لەشیان چڕە و گۆشت خۆرن یعنی لە نەوعی پێکاتی خۆیان دەخۆن هەمویان تەمەنیان کورتە و هەر هەمووشیان دڕندەن یعنی دەدڕن بگەنە هەر شتێک دەیدڕن لە تەبیعەت باشە مەسەن شێرە پڵینگە گورگە نازانم ئەم جۆرە ئاژەڵانێ لەبەرەوە ئەگە تۆ گۆشت بخۆی و پێکاتەکەی ئەو لە پێکاتی لە شتۆ نزیکە ئەمە بۆی بە ئاسانی بۆی هەزم نابێت. مامۆستا یەکێک لە بنەماکانی ئەوەیە کە تۆ یۆگات کرد دەبێت ڕۆخۆربی یاخود ئاساییە؟ نا بنەما نییە. بنەما نییە. بنەما نییە بەڵام یۆگا ئەگەری هەیە ئەگەر یۆگای چاک بکەی لەشت خاوێن دەکاتەوە لە داتای بۆنمونە خۆراک. باشە. لەوانەیە یەکێک لەو داتا ناسروشتیانەی خۆراک کە لە لەشی کەسەکاندا بێ داتای گۆشت خواردن بێ. زۆر باش. حەتا چوبێتە DNA ەوە یۆگای چاک ئەوانە دەسڕێتەوە کەسەکە مەیلی نامێنێ. باش مامۆستا پەیوەندی یۆگا لەگەڵ کێش دابەزاندن چییە؟ هەست دەکەم خۆت لەش و لارت ماشاءاللە زۆر جوانە بەو تەمەنەوە. خەڵکیش هەر وایە خەڵکی. ئەوان پەیوەندییەک هەیە بە ڕێگایەکی باشە بۆ دابەزاندنی کێش یۆگا؟ ئا نهێنێکی زۆر سەیر هەیە لەو مەوزوعە خەڵک زۆر ئێستا خەڵکی لێیە هەرم ڕۆژانە قسە و باس بوو لەناو کۆرسەکانە بەبێ پێی سەیرە دەڵێ باشە من دڵۆپێک ئارەقم نەکرد و 27 کیلۆشم دابەزاندو یعنی چی یعنی هەروەکو جارانیش دەژیم و دێم و دەڕۆم وانە دیارە خوارد خۆراک ڕێک دەکاتەوە یۆگا تا ڕادەیەکی باش ئەوانە بەجێی خۆی بەڵام نهێنی ئەسڵەکە چیە نهێنی سەرەکیەکە چیە ئەوەی کە نهێنی زۆر زۆر سەرەکیەکەی دوو سێ خاڵە یەکەمیان ئەوەی کە یۆگی هەمیشە هەناسەی قوڵە. فێر دەبێ هەمیشە بە قوڵی هەناسە هەڵمژێ. کە تۆ کەسێک هەناسەی قوڵ بێ هەموو خانە چەوریەکان ئۆکسجینیان پێ دەگا، خانی چەوری بە ئۆکسجین یەکسەر دەشکێ کە ئۆکسجینی پێ بکە دەشکێ. کە ئەو کات شکا تۆ هەر لە شوێنی خۆت کەمێک بجوڵێی خانە چەوریەکە شکاوە دەتوێتەوە دەڕوا. هەناسەی قوڵ یەکێک لە هۆکارەکانی لەشولاری کەم چەوری و ڕێکە. خەڵکێکی زۆر زۆر کەم لە دنیا ئەو نهێنیە دەزانێت کە بەس بە هەناسەی قوڵ دەتوانانی چەوری بتوێنیتەوە. هۆکاریش تر کە چەوری ناتێتەوە سترێسە. دیسان هەناسەی قوڵ دەبێتە هۆی ئارامبوونەوەی مێشک، سترێس نایەڵێ. دیسان ئەمەش ئەو هۆکارەش نامێنێ بۆی کە ئەم چەورێ نەتێتەوە. بە تایبەتی بە تایبەتی چەوری بەشی پێشەوەی سک و ئەوانە ی زۆر کەس هەر ناڕوا بە هیچ ناڕوا وەرزش دەکا ڕژیم دەکا هەرچێک دەکا ناڕوا هۆکارەکەی سترێس و پێنەگەیشتنی ئۆکسیژنە یعنی ئەگەر ئەو کەسە هەناسەی قوڵ هەڵمژێ هەناسەی قوڵ بێ سترێسەکەشی نامێنێ و خانە چەوریەکانیشی ئۆکسجینیان پێدەگات دەشکێن هەر بە جوڵەی ڕۆژانە کە دێ و دەڕوا لە ناو ماڵەکە چەوری دەتوێن. کۆمەڵێ ڕاهێنانش هەیە لە یۆگایە هەستەکەم ئەو ڕاهێنانەش بە جۆرە جۆرەکان کاریگەری هەبێ لەسەر هەریەک لەو چەوریانە. بەڵێ ڕاهێنانەکان کاریگەریان هەیە. زۆر باشە پرسیارێکی باو هەیە مامۆستا بۆچی زۆربەی ئەوانەی کە یۆگا کەن خانمن یانی هەستەکەی یانی ڕێژەی خانمان زۆرترە لە پیاوان ئەوە ڕاستیەکی تیایە یاخود بەڵێ هۆکارێکی عیلمی لە پشتە ئەو مەوزوعە یانی پاساوی زانستی هەیە باش باشە دەگەڕێتەوە بۆ پێکاتەی مێشکی ئەم دوانە بە یەکەوە باشە جا بەو بۆنەوە بە شتێکی باس بکەم باش لە پەیوەندی لەگەڵ ئەوەدا ئێستا جاری وایە مەسەن بۆ منە ئەم نێرینەی و مێینەی یا ئەم دوو جەمسەرەی ئەم وجودیان ڕاگرتووە باشە جار هەندێک جار خراپ حاڵی بوونێک دروست دەبێت کە تۆ هەندێک قسە دەکەی خراپ حاڵی بوونێک دروست دەبێت لەسەر ئەم دوو ڕەگەزە ئێستاوی ئەم وجودەی ڕاگرتووە وەک چۆن مەسەن گۆی زەوی دوو جەمسەری هەیە جەمسەرێکی positive ی هەیە جەمسەرێکی negative ی هەیە ئەویان مێینەیە ئەویان نێرینەیە و ئەم دوو جەمسەرە لە ڕووی هێزەوە وەک یەک وان بۆیە دەتوانن باڵانس دروست کەن بۆ ژیان یان ئێستا مەسەن نێرینەی مێینەی ژن و پیاو لە ڕووی هێزەوە لە ڕووی هێزەوە ڕێک یەک point یان لەگەڵ یەکتری فەرق نییە ڕێک وەک یەک وان بۆیە توانیویانە باڵانسێک دروست کەن لە ژیانە بەڵام ئەگەر لە لایەکەوە لە ڕووی هێزەوە وەک یەک وان بەڵام کە ئاو بە زاهیر سەیریان دەکەی وەک یەک نین و ئەو وەک یەک نەبوونە ئەم جیاوازێ ملمە کێشەی زۆر دروست کردو بۆیان ئەی چێ مۆزوعەکە مۆزوعەکە ئا ئەمەیە کە ئێستا دێمەوە سەری ئەوەی کە ئەوەی کە لە پیاودا بەهێزە دەبێت لە ژندا لاواز بێت بۆ ئەوەی باڵانس بێت، ئەوەی لە ژندا بەهێزە دەبێت لە پیاودا لاواز بێت بۆ ئەوەی باڵانس بێ ئەم ئەم دوو شتە بەیەکەوە ئەم دوو ڕەگەزە بەیەکەوە دەنا مەنتقی نییە دوو جەمسەری نێرینەی و مێینەی کە ئەم ژیانەی لەسەر دامەزراوە ژیانە فیزیکی لەسەر دامەزراوە نێرینەیەکە بەهێزتر بێ لە مێینەکە بەم حاڵەتەدا ژیان ناتوانێت دروست بێت ناهاوسەنگی دروست دەبێت ئێستا جەمسەری باکوور و باشووری زەوی یەکێکیان هەر یەکیان نێر یەکیان مێ دەکرێت یەکێکیان لاوازتر بێت لەوی تریان و ئەم گۆی زەویە بەم جوانی و بەم perfect ی بەم کامڵەی لە ئارادا بێ و ئەم ژیانە جوانە دروستکە ناهاوسەنگ دەبێت شتی وان نییە کەواتە چێ مۆزوعەکە مۆزوعەکە ئەوەیە ئەو شتەی لە پیاواندا بەهێزە دەبێت لە ژناندا لاواز بێ بۆی هاوسەنگی کات باش. و ئەو ژنەی ئەو شتەی لە ژناندا بەهێزە دەبێت لە پیاواندا لاواز بێ بۆی ئەم هاوسەنگیە دروست کە جا ئەمە لە هەموو وجودی فیزیۆلۆژی و بایۆلۆژی ئەم دوو ڕەگەزەدا ئەم شتە هەیە ئەم جیاوازیە یەکێکیان لە مێشکایە کە بۆتە هۆکاری ئەوەی کە ژنان زیاتر لە پیاوان حەزیان لە meditation بێ، حەزیان لە یۆگا بێ، حەزیان لە ئارام بوونەوە بێ. پاساوە زانستیەکە چیە؟ لە مێشکی مرۆ پیاودا و لە زێهنی پیاودا خانەیەکی بەتاڵ هەیە. یانی بۆکسێک هەیە، خانەیەک هەیە، ژوورێک هەیە، وەسڵ نییە بە خانەکانی ترەوە. پیاوەکە جار جار دەچێتە ناو ئەو خانە بەتاڵەوە. لەوێدا پشوو دەدا. ئارام دەبێتەوە ئۆقرە دەگرێ بەس بەداخەوە بەداخەوەی نایەسون دەبێ وابێ دەبێ وابێ دەبێ هاوسەنگ بێ. دەبێ وابێ ئەم خانەیە لە مێشکی ژناندا نیە هەموو خانەکانی مێشکیان پێک وەستوە بۆیە لە خانەی لە مێشکی و لە زیهنی خانماندا. خانەیەکی بەتاڵ نییە کە جار جار لە هیلاکەتان بچێتە ناوی. لە نەتیجەدا دەبێ خۆی دروستی کا. دەگەڕێ بۆ ئارامی، دەگەڕێ بۆ لەحزەیەک کە تێیدا بێزێهنی تەجروبە بکە، بیر بیر نەکردنەوە تەجروبە بکە، ئارام بوونەوە تەجروبە بکە. پیاو دەتوانێ بە ئاسانی ئەو کارە بکا. ئێستا پیاوت دیوە جاری وایە بە تایبەت ئەم دوو ڕەگەزە کە پێکەوە دەژین، جاری وایە ژنەکە بەردەوام ئەوەنێ بیر دەکاتەوە قسە دەکات، پیاوەکە ئازم بای خاڵی نیە بۆ خۆی دانیشتووە زۆر ئارام، ئەوە چۆتەوە خانەیەوە. بەوە ژنەکە ئەوەندەی تر ئەوە دەبێ یانی دەرهەڵ دەبێ و تووڕە دەبێ کە بۆچی پیاوەکە جواب ناداتەوە. نازانێ کە پیاوەکە لە ناو مێشکیدا ماڵێکی بەتاڵی هەیە کە وەسڵ نیە بە بەشەکانی ترەوە، دەتوانێت بچێ لەوێدا ئارام بگرێ. بەس ژن ئەم خانە بەتاڵی نیە، لەبەر ئەوە دەبێ خۆی دروستی کا و دەبێ بێ. لەبەر ئەوەشە ڕێژەی خانمان زۆرترە. ئەو پاساوە زانستی هەیە. زۆر باشە. پرسیارێکی تر هەیە سەبارەت بەوەی کە ئایا یۆگا ئەتوانێ وەکو چارەسەرێکی دەروونی بۆ مرۆڤەکان کار بکات؟ یانی بۆ نمونە کەسێک کە نەخۆشیەکی دەروونی هەیە، خەمۆکی بێ، وەسواسی بێ، ڕاڕایی بێ، ئایا یۆگا ئەتوانێ ئەو شتانە نەهێڵێت بەو شێوەیە؟ وەکی سەرەتاش کوتم کاری یۆگا پزیشکی نییە. باش. باشە یانی هەدەفی یۆگا ئەوە نییە پزیشکی بێ، نا نە پزیشکی جەستەیی نە پزیشکی زێهنی و دەروونی، بەڵام ناڕاستەوخۆ باشتر لە هەر بوارێکی تر کە ئەو کارانە دەکا نەخۆشیەکان چاک دەکاتەوە. لەبەر چی؟ لەبەر ئەوەی کەسەکە لە ڕیشەوە ڕێک دەخاتەوە، ینی لە بنەڕەتەوە ڕێکی دەخاتەوە. باش. بۆ نمونە گە تۆ کێشەیەکت هەبێ، کێشەیەکی دەروونیت هەبێ، دیارە کێشەی دەروونی چییە؟ زێهنیە، دەنا ئێمە شتێکمان نییە بە ناوی دەروون. باشە ئێمە دەروونمان نییە، لە ڕاستیدا نیمانە. ئێمە زێهنمان هەیە و زێهنیش بەرەو ینی بەرەو ناوەی لەش نیە، بەرەو دەرەوەیە، بەرەو ئێرێ. ئەوەی کە پێی دەکرێت بۆ نمونە کێشەی دەروونی هەمووی ڕیشەکەی لە ڕیشەی لە بیرکردنەوەدایە. تۆ شتێکت پێ خۆش نییە، ماوەیەکی زۆر تەرکیزی دەخەیتە سەری و ئەمە وا لێ دەکات چی وزەکان تا تێکومەکانی دەدا و خەریتەی ئینرژی لە لەشی تۆدا دەگۆڕێ و دەتوانیت بۆ بڵێ خەمۆکی. مەسەلەن. بەڵێ. باشە کەسێک کە دی یۆگا دەکات لە ڕیشەوە لە ڕیشەوە ینی لە ئەم لەشانەی کە هەیەی پەیوەندی بە چاکراکانەوەی لە حالەوە خۆی ڕێک دەخاتەوە ئەم کەسە نەخۆشیە جەستەیی و زێهنیەکانی یا با بڵێم ناڕێکیە جەستەیی و زێهنیەکانی نامێنێ لەبەر ئەوەیە لە ماڵ یۆگای هەناسە بە دەگمەن بە دەگمەن کەیسمان هەبووە نەخۆشیەکی جەستەیی یا زێهنیەوەی کە خەڵک پێی دەڵێ دەروونی هەبووبێ و بەردەوام بووبێ و چاک نەبووبێتەوە یەک حاڵەتیشمان نیە. بەڵێ مامۆستا زۆر جار لە یۆگایە گوێم لێ بووە بۆ نە باسی هالا کرێ لە ناو هالەشە باسی وا کرێ کە مرۆڤ چەند جەستەیەکی هەیە ئەو بابەتە چۆنە ئەگەر ڕوونی بکەیتەوە و هالە چییە بەڕاستی باسی ئەوە کرد وزەیەک هەیە لە دەوری جەستەی ئێمەیە ئەو بابەتە؟ هالە مەوزوعێکی زانستێ ینی ینی هەموو کەسەیەتی هەموو شتێکیش هەیەتی هەر تۆ سەیری هەر شتێک بکەی هەر تەنێک بکەی شەبەنگێکی هەیە ینی بە دەوری خۆی شتێک بڵاو دەکاتەوە بەس لە مرۆڤدا هالە زۆر سرنج ڕاکێشە یەکەمەوەی کە بێنەهایەت بێنەهایەت هۆشمەندە ینی زۆر زۆر لە ڕۆ زۆر زۆر سرنج ڕاکێشە و یەک مەتر و نیو بە چواردەوری ئێمەدا بە شێوازی حاڵەتی هێلکەیی هەیە ئاوە باشە ئێستێ بە کامێرا هەیە و بە ئەوە سکانەریش ئێستا دەیبینێ بەس بەو دوو چاوەش جارجار دەتوانی بیبینی هەر بەو دوو چاوەی خۆت ئەگە زێنت زۆر ئارام بێ مێشکت زۆر ئارام بێ لەشێکی خاوێنت هەبێ بە تایبەت کیمیایی خوێنت خاوێن بێ دەتوانی ئەم جۆرە شتە زۆر لەتیف و ناسکانەش ببینی باشە یعنی خەڵک هەیە دەتوانی حالی کەسەکان ببینێ بە جوانی پەیوەندی بە ئارامی مێشک و کیمیایی پاکی خوێنیەوە هەیە ئەو مۆزوعە هالە یەک مەتر و نیو ئاوە بە دەوری کەسەکەوەیە بۆ ئەوەیە کە کەسەکە لە لە کەم وزەیی بپارێزێ و لە وزەی خراپ بیپارێزێ چونکە وزەی خراپ چیە مەسەن بۆ نمونە من ڕقم بۆ دای بنێ من ڕقم لە جەنابت دەبێ ڕقم لێت هەڵدەستێ یا ناخۆشم دەوێ یا حەسادەتێکم هەیە. ئەو حەسادەتەی من دیە بۆت هەستە ئیتر شەپۆلی هەیە دیە کە دێ ئەگە ئەو هالەیە نەبێ بەر تۆ دەکەوێت کە بەر تۆ بکەوێت تۆ شتێک لێ دەکا یانی کەم تا زۆر کاریگەرێکی خراپ لەسەر تۆ بەجێ دێڵێ بەڵام ئەو هالەیە بۆ ئەوە داندراوە کە ئێمە بپارێزێ لەم لەم حاڵەتانە بۆیە و یۆگاش ئەم هالەیە دە پێشدا ڕێک دەکاتەوە کە ئەو هالەیە ڕێک دەکاتەوە نەخۆشیەکانیش وردە وردە چاک دەبنەوە. ئەم هالەیە بۆ گۆی زەویش هەیە ئەمە نیە مەسەلەن ئێمە بەرگە هەوامان هەیە دەقیقەن هەمان ئەو بەرگە هەوایە کە گۆی زەوی هەیەتی وە چەند تەبەقەیە کە ئەوانەی شارەزای شارەزای ئەستێرە ناسی و جیۆلۆجی و ئەوانە تەبەقاتانە دەزانن. چەند چەند چینێکە بەڵێ بەڵێ ئەو چینە ئەپارێزێ لە تیشکی گاما لە ئەستێرەکانە لە هەرێک لەوە. ئێستا مەسەن بۆ نمونە هەندێ مەرحەلەی UV هەیە هەندێ تیشکی UV هەیە ئەگەر بەرگە هەوا ئیزنی بدا بێتە ناوە هەمان تووشی شێرپەنجە یانی هەمان حاڵەت بۆ مرۆڤش هەیە؟ دەقیق هەمان حاڵەتە چونکە ئەم وجودە یەک نەخشەسازێ ها با پێت بڵێم نەخشەسازی لەشی من و تۆ و هی گۆی زەوی و هی هەسارەکان و هی ئاژەڵەکان و هی دار و درەختەکان و هەمووی یەک نەخشەسازێ وە دوایی حەتتا ئەو شتانەی دەستکردی مرۆڤیشن هەمووی لاساکردنەوەی ئەو یەک نەخشەسازێ ئێستا تۆ لە ڕووی مکانیکیەوە جەناب پزیشکیەوە نیە لە ڕووی مکانیکیەوە ئاناتۆمی لەشی مرۆڤ سەیرکە و ئاناتۆمی سیارەکەت سەیرکە بزانە فەرقیان هەیە بەیەکەوە یەک ئاناتۆمیمان هەیە بە یەک سیست یەک یەک نەخشەسازە تەواوی ئەم موجودە یەک خەریتەیە دوو خەریتەمان نییە هەموو یەک خەریتەیە بە هەر حاڵ هالەی مرۆڤیش وەکو هالەی گۆی زەوی وایە، مرۆڤ دەپارێزێ لە هەندێ وزە کە بۆ لەشساخی مرۆڤەکە مەترسی دروست دەکەن. پرسیارێک هەیە سەبارەت بە هالە، ئایا ئەو شتە هەیە هالەی دوو مرۆڤ لە یەکەوە نزیک بن یاخود ئەم دوو هالەیە کە لە یەکەوە نزیکن وزە بنێرن بۆ یەک، ئاگاییەکیان بەرامبەر یەک هەبێ، هیچ شتێکی لەو بابەتە هەیە؟ هالەی نا هالەی کەس لە هالەی کەسەوە نزیک نییە باشە هالەی هەر کەس ئی خۆیەتی وەکو پەنجەمۆر باش باشە ئێمە هەموو شتێکمان ئی خۆمانە نەتەنیا نەتەنیا لە هەندێ ڕەهەندمان هەیە نەتەنیا دەگەڵی خەڵکی تر هەر زۆر لێک دوورە دەگەڵ ئی خۆمانی لەعزەیەک لەوە پێشیش لێک دوورە. زۆر باشە مامۆستا بابەتی یۆگا ئایا هەموو کەسێک ئەتوانێ یۆگا بکا؟ هەموو کەس دەتوانێ بکا. هەموو کەس ئەتوانێ. بابەتی خەو تا چەنێک گرینگە لە یۆگایە؟ ئایا ئێمە پێویستە کە کەی بخەوین؟ چونکە لە زانستی پزیشکیە بۆ نمونە شتێکمان هەیە کە هۆرمۆنی هەندێک جۆری هۆرمۆنمان هەیە کە لە کاتژمێر وای باسە وەکو ملاتۆنین وایە. بەڵێ بەڵێ لە سەعات دەوە ئەڕژێ و پێویستی بە ئیسراحەتە و لەش ئیسراحەتی پێکا. ئەم بابەتە لە یۆگایە چۆنە؟ کە خەو تا چەنێک گرینگە و ئایا ئەوش لە کاتەکان دیاری کراوە پەیوەندی بە سەعاتەوە هەیە یاخود پەیوەندی بە هەڵاتنی خۆر و ئەو شتانەوە هەیە؟ ئەگەر لەبیرت بێ لە سەرەتا باسی ئەوەم کرد کە یۆگا سروشتە باش باشە نە بیر و باوەڕە نە کەلتورە نە هیچ یەک لەمانەیە سروشتە ئێستا ئێمە لەسەر گۆی زەوی ئێمەی مرۆڤ لەسەر گۆی زەوی دەبێ ڕۆتینی 24 سەعاتمان دەگەڵ چی دەگەڵ چی تەنز ڕێک بخەین خۆر بۆ دەبێت دەگەڵ خۆر ڕێک بخەین چونکە ئەو لە ئەو کاتێک کە خۆر بەرەو ئاوابوون دەچێ ئێمە دەبێت هەموو چالاکیەکان ڕاک کەم بکەینەوە تۆ لە شارستانیەتی ئێستێ گەڕێ کە شارستانی دەستکردی خۆمانە و هەموو شتێکی چالاک کردو 24 سەعاتە مرۆ دەبێت شار بەخەبەر بێ کە خۆر بەرەو ئاوابوون دەچێ ئێمە لە چالاکی خواردنەوە هەتا خواردنەوە و هەتا کارکردن و ئەوانە هەموو دەبێت کەم بکەینەوە دەبێت خۆر کە سارد دەبێتەوە لەشی ئێمەش بەرەو ساربوونەوە و پشوو دەڕوا بە شێوەیەکی سروشتی دەگەڵ تاریک بوونی هەوا وردە وردە لەش بۆ خۆی خەوی لێ دەکەوێت بۆیە ئێستا من خۆم بە تەمەنی من خۆشم بە تەمەنی خۆم لەبیرمە ئێمە من هەتا 23 چوار ساڵیش سەعات نۆ شەو هەمیشە خەوتوم یعنی هەموو دەخەوتن یعنی مەگەر ئەوەی کە جارێک میوانێک هات بە ئەهلی شەو نشینی بوایە تا سەعات دە و 11 دانیشتبا بە دەگمەنیش ڕوو دەدا دەنا خەڵک زوو دەخەوت بۆ لەبەر کە ژیانەکە ئەو کات سروشتی تر بوو سەرقاڵی کەمتر بوو مرۆڤ دەگەڵ خۆر زیاتر ڕێک بوو زیاتر هاوسەنگ بوو دەگەڵی لە یۆگادا وایە لە یۆگادا تۆ شەو زوو دەخەوی بە پێچەوانە بەیانی زوو هەڵدەستی دەگەڵ خۆر ئاوا بوون ئاوا دەبی دەگەڵ خۆر هەڵاتن چالاک دەبی چالاک دەبی و هەڵدی ئینجا لە یۆگادا ئەوانەی کە یۆگی چاکن. پێویستیان بە خەو کەمتر دەمێنێ. بۆ؟ چونکە سەرچاوەی تری وەرگرتنی وزە ئەکتیڤ دەکەن لە خۆیاندا. یانی کەسێکی ئاسایی، کەسێکی ئەوەی کە لە ناو لە دەرەوە پێی دەڵێن ئاسایی کە لە ڕوانگەی سروشتەوە نائاساییە ئەو کەسە، ئەو کەسە لەوانەیە هەشت سەعاتی پێویست بێ بخەوێ، نۆ سەعاتی پێویست بێ بخەوێ. بۆ؟ چونکە لەشی بەس لە ڕێگای خەوەوە دەتوانێت خۆی شان بکاتەوە. بەس یۆگی لە ڕێگای هەناسەوە ئەو کارە دەکا، لە ڕێگای خۆراکی پاکەوە ئەو کارە دەکا، لە ڕێگای خواردنەوەی پاکەوە ئەو کارە دەکا، لە ڕێگای ئارامی مێشکەوە خۆی شەعن دەکاتەوە. لەبەرئەوە پێویستی بە خەو کەم دەمێنێ، ئەکسەرەن یۆگیەکان سێ سەعات و نیو بۆ چوار سەعات دەخەون. ئینجاش ئاها ئارام و هێمن و لەسەر خۆ. ئینجا زۆر چالاکن، زۆر پڕ وزەن، زۆر پڕ ئینێرژین. حەز دەکەی من و تو تا بەین دادەنیشین ئاوە دیمانە دەکەین. هەرچەند کە من زۆر خۆم پێ یۆگی چاکیش نیە بەداخەوە، بەڵام حەز دەکەی تا بەیانی ئاوا بە خۆمان دادەنیشین قسە دەکەین. وەڵا تا بەیانی من ناتوانم وا دانیشم. بەڕاستی هەر لە درێژەی ئەم بەرنامەیە ئێوە هەست ناکەن کە بڕیومانە، من دوو جار هەستاوم، ئەوە ئەم جارەش بە تەمام هەستم. مامۆستاش هەر بە خۆی دانیشتووە. مامۆستا گیان بەڕاستی قسە و باسەکان زۆر زۆرن، بەستەکەم بەرنامەکە بەرەو کۆتایی ئەچێ. ئەمەیە کۆتا ئامۆژگاری و ڕێنماییەک، نەک ئامۆژگاری هەر وەک ڕێنماییەک بەرچاوڕوونییەکمان بدەیتێ کە بەڕاستی لەگەڵ یۆگا بەردەوام بین. هیچ ئەگەر یۆگی بین هیچ شتێکی خراپ نایەتە بەردەممان با هەروا بڵێین کاریگەری لەسەر بیر و باوەڕمان لەسەر ژیانی ڕۆژانەمان لەسەر کردار و ڕەفتارەکانمان نابێ بە لایەنە خراپەکەی مەبەستم نەک لایەنە باش دڵنیامانەکەی تۆ کە ئەگەر یۆگی بین هیچ شتێک ڕوونادا؟ 100% دڵنیاتان دەکەمەوە چونکە من وەک خۆم بەشی ئەوەندە ئاگام لە خۆمە کە شتی هەڵە بە خەڵک نەڵێم و کارمای قورسی خەڵک ڕانەکێشم بۆ لای خۆم یانی وەختێک من یا چارەنووسی ڕەشی خەڵک ئەگە هەیبێ جەزبی نەکەم بۆ خۆم لە ڕێگای ئامۆژگاریی هەڵەوە لەبەر ئەوە من دڵنیاتان دەکەمەوە لە دوای هەناسە هەڵمژین لە دوای هەناسە هەڵمژین گرنگترین شت بۆ هەموو کەسێک یۆگایە. هەتا یۆگا نەکەی نەدەزانی خۆت چی، نەدەزانی ئەو ژیانە چیە، نەدەزانی دنیا بەری بە کوێوەیە، نە چێژ دەبینی، هیچ هیچ هەتا یۆگا نەکەی. هەموو کەس 99% ئەو یەکەی دەڵمەوە بۆی ڕەها نەبێ شتەکە 99% ئەوانەی هاتوون بۆ ماڵ یۆگاناسە مامۆستای زانکۆیان زۆر تێدا بووە، مامۆستای قوتابخانەیان ئێستا زۆر تێدایە، ئێستاش مامۆستای زانکۆ پرۆفسۆریان زۆر تێدایە، پزیشکیان زۆر تێدایە، سیاسیان تێدایە، ڕۆژنامەنووسیان تێدایە، هەموو چینی توێژەکانیان تێدایە. 99%یان هەمووشیان ئەو قسەیان کردووە، گوتویانە ژیانی پێش یۆگامان هەموو بەفیڕۆ چوو. دەست خۆش. زۆر سپاس. سپاس بۆ کارەکەت مامۆستا گیان. زۆر سپاس. سپاس بۆ ئێوەش ئازیزان و خۆشەویستان کە تاکو ئێستا بینەرمان بوون. تا بەرنامەیەکی تری ساڕێژ هەر شاد و بەختەوەر بن.